سڵاوتان لێبێ مناڵە ئازیز و خۆشەویستەکانی هاوڕێم، ئەم کاتەتان باش، هیوادارم زۆر باش و تەندروست بن، هیوادارم هەموو لایەکتان زۆر دڵخۆش بن. ئەم ئێوارەیەش چیرۆکێکی نوێم بۆ ئێوە ئامادە کردووە، هیوادارم بە دڵتان بێ. چیرۆکی ئەمڕۆمان لە ژێر ناونیشانی، کەروێشکە بچکۆلانەکە و پوورە ورچ. پوورە ورچ بە تەنیا لە ماڵە گەورەکەی خۆیا ئەژیا کە باخچەیەکی فراوانی هەبوو. بەڵام کەسێکی زۆر توند و تووڕە بوو. ڕێگەی بە هیچ کەسێک نەئەیا بچێتە ناو باخچەکەیەوە. هەر ئەیویست خۆی لە ناویا بێ. ڕۆژێکیان کەروێشکە بچکۆلانەکە و بامبی پێکەوە یاریانەکرد بە تۆپ. لە نزیک باخچەکەی پوورە ورچەوە بوو. کەروێشکە بچکۆلانەکە بە بەهێزی شەقێکی لە تۆپەکە هەڵدا و ڕۆی بەرەو ئاسمان. دواتر کەوتە خوارەوە و کەوتە ناو باخچەکەی پوورە ورچەوە. پوورە ورچ هاتە ناو باخچەکە و هاواری کرد، بۆچی لە نزیک باخچەکەی منەوە یارییەکەن؟ ئێوە نازانن من ڕێگە بە کەس نایەم بێتە ئەم باخچەیەوە، ئێوە تەنانەت تۆپەکەتان هەڵڵاوە. پێی وتن هەرگیز جارێکی تر ئەو تۆپە نابیننەوە. کەروێشکە بچکۆلانەکە بە هاوڕێکەی وت، خەمە نەبێ، بەیانی بە هێمنی و بە هێواشی ئەچمە ناو باخچەکەوە بە نهێنی تۆپەکە ئەهێنمەوە، نایەڵم پێی بزانێ. بۆ بەیانی ڕۆژی دواتر کەروێشکەکە پلانەکەی خۆی جێبەجێ کرد، تۆپەکەی دەستکەوتەوە. لە کاتی گەڕانەوەی گوێی لە دەنگی پوورە ورچ بوو کە ئازاریە چێشت، هەر هاواریە کرد ئای! ئای! کەروێشکەکەش بە وریاییەوە لە پەنجەرەکە نزیک بۆوە، کە سەیری کرد ورچەکە لەسەر جێگەکەی پاڵکەوتووە. ئازارێکی زۆر زۆری هەبوو. بە خێرایی کەروێشکەکە بڕیارییا پەیوەندی بکا بە پزیشکەوە بۆ ئەوەی هاوکاری بکا. کەروێشکە بچکۆلانەکە گرنگی بە چاودێری پوورە ورچیا تا تەندروستی بەرەو باشتر چوو. پوورە ورچیش بە چاوێکی پڕ لە فرمێسکە وتی، هەرگیز لەو چاکەی تۆ دەرناچم. پێی وت نازانم چۆن چاکەکەو بەمەوە. بچکۆلانەکەم. من ئەو ڕۆژە زۆر بە توندی لەگەڵ ئێوەیا دوام. ئەزانم کە تۆپەکە ئێوە هەڵتان نا، بۆیە تووڕە بووم. بڕیاریشم مابوو تۆپەکەتان هەرگیز نەیەمەوە. بەڵام بەڕاستی داوای لێبوردنەکەم. چونکە من نەمزانی تۆ ئەونە کەسێکی مێرەبانی. ئیتر تۆ و هاوڕێکەو لە ئێستا بە دواوە ئەتوانن بەردەوام لە ناو باخچەکەی منا یاری بکەن. ئیتر کەروێشکەکە بەمە زۆر دڵخۆش بوو. ڕایکرد بۆ لای بامبی. وتی بامبی، پورە ورچ ئێستا تەندروستی زۆر باشە و بەڵێنی پێیاوین کە ڕێگەمان ئەیا لە ناو باخچەکەیا یاری بکەین بە مەرجێک باخچەکەی بۆ پیس نەکەین. ئیتر بامبی زۆر دڵخۆش بوو، چەند هاوڕێیەکی تریشیان هاتن، پێکەوە بەردەوام ڕۆژانە خەریکی یاریکردن بوون لەناو باخچەکەیا، دوای یاریکردن بەردەوام بوون لەسەر ئەوەی کە باخچەکەی بۆ پاکەنەوە و بە پاکی بەجێی بێڵن، هەموو ڕۆژێکیش کەروێشکەکە سەردانێکیە کرد و ئەی پورە ورچ هیچت پێویست نییە بۆ بکەم؟ ئەویش بە دڵخۆشی و پێکەنینەوەی نا بچکۆلانەکەم، هیچ شتێکم ناوێ ئەوەی تۆ کردووتە هەرگیز لە بیرم ناچێتەوە. ئیتر ئەمانیش دڵخۆش بوون، ڕۆژانە یارییەکانیان ئەکرد و بەردەوامە بوون لەسەر پاککردنەوەی باخچەکە و هەروەها هاوکاری پورە ورچیشیان ئەکرد. کەواتە یاریکردن بۆ مناڵەکان شتێکی زۆر ئاساییە. زۆربەی کاتەکان ئێمە ئاگامان لێیە لە کۆڵانە مناڵ یاریەکەن بە تۆپ، زۆرجار بە شێوازی تر یاریەکەن، گرنگ ئەوەیە نابێ کەسانی چواردەور و دراوسێکان بێزار کەن بە تایبەتی کاتێک کە یاری تۆپ تۆپێن ئەکەن هەوڵ بەن لە شوێنێکا یاری بکەن دوور بێ لە ماڵەکان بۆ نمونە دەشتاییەک بێ شوێنێک بێ تایبەت بێ بە یاری تۆپ تۆپی پێ یاخود هەر چۆنێک بێ گرنگەوەیە دراوسێکان بێزار نەکەن ئەگەریش ڕۆژێک تۆپەکەتان کەوتە ماڵێکەوە بەڕێزەوە لە دەرگای ماڵەکە بەن و داوای تۆپەکە بکەنەوە بەڵام نەک بیکەن بە پیشە و هەموو دەقەیەک. تۆپەکە هەڵبەن و بچن لە دەرگا بەن و بیێننەوە، چونکە خەڵک بەوە بێزار بێ. هەندێک جار تۆ ڕەنگە تۆپەکەت هەڵبەیتە ماڵێکەوە، ئەو ماڵە یان میوانیان هەبێ یان کەسێکیان هەبێ لە ماڵەوە نەخۆش بێ، پێویستی بە پشوو بێ. کەواتە پێویستە لەسەر ئێوە ئاگاداری هەستی کەسانی چواردەورتان بن، ئەگەر شتێکی واش ڕوویا گرنگەوەیە بەڕێزەوە داوای ئەو شتە بکەنەوە کە هی ئێوەیە. جگە لەوەش لەگەڵ هاوڕێکانتان ئەبێ میهرەبان بن، ئەگەر کەسێکتان بینی پێویستی بە هاوکاری بوو، لە ئازارێکا بوو یان نەخۆش بوو لە ڕێگا کەوت، لە ڕێگا شتێکی بەسەرا یان لە ماڵێکا بینیتان، یەکسەر کەسانی لە خۆتان گەورەتر ئاگادار کەنەوە بۆی بتوانن بە هانایەوە بچن. ڕەنگە بۆ نمونە تۆ لە ماڵە دراوسێکەتان بچی تۆپێک بێنیتەوە یان بە هەر هۆکارێک بێ سەردانێک بکەی، بەڵام سێرەکی ئەوان کەسێکیان نەخۆشە یان کەسێک هاوارەکا پێویستی بە یارمەتیە، لەو کاتەیە پێویستە تۆ بەهۆی کەسانی لە خۆت گەورەتر ئاگاداری بکەیتەوە و هاوکاریان بکەیت. بۆیە هەمیشە هاوکاری کردن جێگەی سوپاس و ڕێزە، هەمیشەش بە ڕێزەوە مامەڵە لەگەڵ کەسانی چواردەورتان بکەن. بیرتان نەچێ تۆپەکانتان هەڵنەیەنە ماڵە دراوسێکان هەمیشە هەوڵبەن دوور لە ماڵەکان یاری بکەن بۆ ئەوەی نە خۆتان و نە کەسیش بێزارکەن. تا بەرنامەیەکی تر و چیرۆکێکی نوێی داپیرە خواتان لەگەڵ.